سلاوی خوای گورتان لێ بێلا بوری باش مارو لگلتانا ما بوری باش ماریم روتیش دخات سر پشکو برپاری جوتیارانی هریمی کردستان لسالی رابردو با تایبتی لقناقی رابردو که با ماوی چند سال بشک لپاری جوتیارانی هریمی کردستان ندراو آیا لنیوان ناکو کیکانی هریمی کردستان لگل بغدادا هم دوسیه با کیو گشتوا جگل و باز لسردانکی مصطفی کاظمی سرک وزیران عراق کین بو هریمی کردستان او دوسیانی که گفتگو لسرکلی واروها چندین بابتی دیکی گرنگ لابوری باش ماریم رو شیکلتو سرتال باسو خواسی دوسیکانی گفتگوی نیوان هریمی کردستان و عراق و دست پیکین حکومت هریمی کردستان لقناغ رابردودا حوت شان دی جواز روشونت بغداد بو گفتگو کردن لگل مصطفی کاظمی و حکومت عراق دا لسر پشکی هریمی کردستان بلام رکوتنیک نها تکای و کدور مودابه تنها خاله کقسی لسر کلا لقناغ رابردودا دیاری کردنی پشکی بو هریمی کردستان لچوارچیوی او دانشنانه دا که با 320 میلیارد دینار دیاری کراوه پیش اوشان دکل بغداد بگره تو مصطفی کاظمی حوالی هاتنی بو هریمی کردستان بلاو کرایوه امرو سردانی هریمی کردستان کردو و لیستا دا کلابوری بجمارین باز لوی کل دروازه نیو دولتی ابراهیم خلیل باز ل قناقی داعتوی چونتی معامله کرن لگلم دروازانه اکره وارو ها گوتره 17 سالی رابردو هیچ سرکوزیرانی که عراق نهاتو تا دروازه سوریکانی هریمی کردستان و کوی که اصلا مصطفی کاظمی کردویتی مصطفی کاظمی لگل ورگرتنی پوستی سرکوزیرانی عراق یکی گلو خالانی که لقناق رابردو هستی پیکره سردان کردنی دروازه سوریکانه و علی دروازه سوریکان کنترول کین و چون که دزیتی و قاچاخ و گندلی تیاده لحریم کردستان شباسی دروازه سوریکان به اندازه بخراب باسه کرده پرلمان تهران لماهای رابردو ده زورتی خسیان لسر کرده و باز دوی که لیسه ده لجنه یکی دارای پرلمان کردستان جور دور ده سردانی دروازه سوریکان کرد بلا میما امرو باز لو دوسیانه اکین که لنوان حریم کردستان و بغدایا و چاروان اکری زورتین گفتگو بدوی خواه بینه کلا حوت کوبونوی رابردو که شاندکان روشنت بغداد قصه ال سر کرده اگر سیری دوستیکان کن بوی بزوین دوستیکان لچی دا خواه نبینو ام دوستیانه بشه که پیوسته به دوابه دوای روخانی رژیمی عراق لسردمی صدام حسین با لو کاتو تاوکی اساس زورتی قصه ال سر کرده بلام اکری بلین لدوای 2014 ورده ورده استی پیوندیکان به انداز خراب بون لوج لچوارچوی که حریم کردستان وتی چی دی که پیوست ما با بغداد نابه و نود بشوی که سر بخور روانه اکین بلام لیستاد زورتی قصه کن لوی که یعنوه برونو بغدا و اروها نو تکش تسلیم کن جگلوی که دروازه سوریکانیش دوستکانی گفتگو اگر سیب کن شایسته دارایکانی هریمی کردستان که امریکا کلو خالانی که به بردوامی گفتگوی لسر کراوه لیاسای بودجا سالانه دیاری کراوه بلام عراق و هریمی کردستان یک تری تو مدباره کن بوی که لپرسی دیاری کردنی او شایسته دارایانه دا هریمی کردستان پابند نبوا عراقی شله هریمی کردستان پابند نبوا تا هر دو لا یک تری تو مدباره کن لسر پرسی شایسته دارایکان که لبودجا به 17 صد پشکی هریمی کردستان دیاری کرا و دواجار ورده ورده قناق با قناق پشکی هریمی کردستان کم کرا و تو با 12.7 که کتا جار با لیاسای بودجه 2019 دا 2020 آلو زیکل لیره دا دستی پیه کرد و اکره بلین قناقی عادل عبد المهدی که 453 میلیارد دینار روانه اکره حتا 400 میلیارد دینار و اروها لسردمی مصطفی کاظمی اتو تا 320 میلیارد با ماوی سیمان که مانگی که روانه کرا و لیاسای باز دوی که 15 مانگ واتا سی شمی دهاتو 320 میلیارد دینار که بگاتو هریم کردستان بوی موچه موچه خوران دا بش پیوا ته مو اماژکان بوی کافتی دهاتو موچه دا بش کری بلام ب بسویګ له صد له برینه وکوکو دومانګی رابردوش دا بش کراوا دروازه سوریکان کی کی دیکې لو خالانی کلی استاد مصطفی کاظمی و ارواح حکومت نیو عراق زور به طریق سیل سرکا و هریم کردستان دوی دی پنجال صد دهاتک تسلیمه کین وکوی کله دستور عراق اماژی پکراوا قرضکان که هریم کردستان الله قرض کی زور لسره ولا پیشوتر دا سرک وزیران یریم کردستان ل ما ججنی رمضان اماجی بو کردو ک 27 میلیارد دلار قرضاری بل ام تاکو یسد دیارنی و قرضانه چونه چی لکاتیکا بر یارو ابو دوکومنت کان فایل کان روانی پرلمان بکری و حکومت عراق ان شاء الله جګل وای ک ای و قرضارین ای مش پاره کی زور مان لای وای ک چکه و بشوی کی سر بخو معاملاتان لګل نو تا کردو و روها پشکشتان ل بغداد ور گرتو نو تو گاس که زور طریق سی لسر کرا ولا قناق رابد ولا استاد الان جامي دابزين نرخينو اكيد بلين كمتر بلام عراق چاوي لغازكي هريمي كردستان شا چونكه لا استاد بشك لو غازي كي اكره ل ايران و بو دي لا استاد ايران لغير فشار كي زور الان امريكا و بويا چاوا كان اتو توسر نو تو غاز كاربال عراق كي دي كي لو گرفتاني كي لا استاد عراق چاوي ل ايران و ارواله استاد امد كاري كا بو گريبس لك لقل سعودي او بيكو بسني هيلي كاربال عراق با ولاتاني خليجو و تا ام پیانج دوستیه که اکریب لین زورتی قصه لسر اکریه لکات یک را ماده سو چل پیانج مرگه و کوی که پیشتر آماجه پی اکریه لانجام خراب معامله کردن لگلم دوستیانه دا لیستا دا کمترین
قصه لسرکری دین ولای لدوانه کان هر سبارت بو دانش گفتگوانی که دستی پیکرو لنوان هریم کورسان و بغداد او کوتم امر دانش تکان دستی پیکرو تو مصطفی کاظمی لگل هریم کورسان سردانکان بو شوی که اوی کتاب کو یسه گشت میډیا که جګلوی که سردانی اولی کردو برروا بو چه د زاخو اروا لزاخو لگل دواجار لگل پارسگاه دوکا کوبنوبکا و اروا سردان دروازه نو دولتی ابراهیم خلیل کا بغرتو جاری کی دکل هولیر کوبنوکان لگل سروک یریم و سردار سلیمانی کا کومالیک دانشنو گفتگو هبه مسرو بارزانی سرگوزیران هریم کورسان به پیو راگین راوی دو به دوای کوبنوکی امر بلاو کلاو تو تویتی که شکان هریم کورسان حکومت فدرالی تنیا موچو بجنیه و اروا تویتی موچه فرما برام ما فکر راوی خلقو پیوست تیکلی کیش سیاسی کان نکری عمل نیو راگین راوکی سرگوزیران هریم کورسان ما جه فکر او به بیو رونیم کاتو که ایم رو مصطفی کاظمی چی بلنه کی داو یان چی تو ل سرویکه هریم کورسان چون معاملای لگلاکری ارونا لای بشه کی دیکلا و تکان بلا مام جاره باز لا مصطفی کاظمی که سر کوزیری عراق که چی و تو لسر هاتنی بو هریم کورسانه مصطفی کاظمی تو هاتنی او شاند گورو گرگی حکومت فدرالی بو هریم کورسان اماجه کی بهز بو امدی من بو چار سرکردنی که شکان جگلا و تبیا جکی مصطفی کاظمی امرو تو تی لما وی 17 سال رابردو ابو یکم جاره سر کوزیران یک دیت دروازه سوریکانو دروازه دروازین دولتی ابراهيم خليل دروازين دولتي ابراهيم خليل هم شنو استراتيجيكه ولا استاد دارا اماده كاري كابو يك دروازي كي ديكل قال تركيا دابكاتو وك امجي كي ديكي لو غرفتاني كي لقناق رابردوا عراق وتويتي تشي ديك نابه هم سبب تكاني خوما ل تشاوي هريم كرسان وبين واروا تشاوما ل دروازين دولتي ابراهيم خليل به مصطفى كاظمي وتويتي سركوتني هر باش كي عراق سركوتنا بو هم عراق استاد درفتو تي قشني كي نوي باش بو تشار سركني كي شكان لكاتيك على استاد مصطفى كاظمي وقسانك باش يكلا سنورکانی هریمی کورسان لجر توبارانی ترکیه دان و گوتری ما بشه که پیامی که دیگه بویکه ترکیه و رو ولاتان دراوسی دیگه بزنن که عراق یک پارچه و هریمی کورسان دو به دوای رفراندوم کلی بلین جوریک لو خواسته که همیشه به برنامه الله هریمی کورسان شو پارچه کل عراق بو چاو مان لوی که حکومت عراق بشکی خو مان بروانه بکات درنه لدوانی کی دیگه بلام بازلا و تبیجی جگری سرکوزیران هریمی کورسان کین ببرنما عراق قبل نصرا بلام سمير هورامي وتبيش جيجري سرق وزيران عراق وتيتي سرق وزيران هريم كرسان ببر وتيتي قبا طالباني لكوبن وكاني شان دي هريم بغداد امدي هريم كرسان نشان دا وبركوت لباري پرسي دهاتي نوت دروازه سوريا كان پرسي دهات انا نوت يكاني واميش بشك بولو لدواني كو كوتم كلكاتكا روجر رابردو شان دك قشوت هريم كرسان امروش مصطفى كاظمي اتو هريم كرسان كوبنوي لجنه لاكي كانوا تيتي لبردوامه بن بغداد تا وكاتي دګنه میکانیزم کې ګنجا او کوتم لجل له واقع کان لسر ده ته نه نوتیا کان دروازه سوریه کان نوتو غازا شایسته دار کان هریم کورسان او هر وها دوسی کارباکا لدواین کوبونوی لجنی شان هریم کورسان لګل بغداد ده هاتونه تو جګلوی ک شان دی کی تکنیکی شل بغداد بس دوی ک دارشتنو سیاستي دارشنی بودجه بو سالکاری 21 او 22 23 بکری بپی او هنګاوني کلی ساده العراق دنریت اما سبارت با دوسیه جواز کنه که وکوتم ل دانشنو گفتو گوکان یوان هریم کورسان و بغداد هاتو تا کایو ارونه ویدیولی دواتر باز ل پشکی جوتیارانی هریم کورسان کین ل میوای سالانی 2014 و 15 و 16 که هیچ تا به شکل پاری گنمی جوتیارانی هریم کورسان ندرا جوتیاران هیچ تا ل چاور روانین سه سر کوزیران ل عراق گورا و اگر سیر کین استا بغداد داوای داته شایسته درکان جوتیارانی هریم کورسان کات عراق به بردوامی چوی لویکا لدواني جواز ده لسر پاري گرمي جوتياران هريم كرسان كه چون معامله لګل پاري گرمي جوتياران ابكري ور وها سالانه پشک يك بو هريم كرسان دياري كره چون كه گنم گوتري به شكل لپروسي اسايشي نتوي بلام تاكو اسا پاري گرمي جوتياران لسای سي كابين عراق ده ك 2014 15 16 حکومت عراق سي سر کوزيراني گوري و تاكو اسا او بر پاري كه پي وتري پاري گرمي جوتياران لقش وتوجه تيران هريم كرسان حيدر عبادي عادل عبد المهدي ولي ساجد مصطفى كاظمية واتا سيسر كوزيران لما وين رابر دوا تونا تسر بوستي بري وبردني حكم رالي العراق بلا ميشتا باري جرمي جوتياران شهر سر نكراوا بلا اگر بشكي داي حكومة العراق بشكي دي كي جوتياراني هريم كرسان الله نعم باركان من لتشوارشيوي هريم كرسان تسليم كردو اتا وكو دلنيا كلا برساني هريم كرسان وريان قرتو كنم تسليم كن وي باركي وربغنو تشكبي حکومت هریم کورسان شرمان بوب کاو پاری گنمان باور گریته و نکلوی که اما ببر دوامی بلین لکاتی که لقناق رابر دو چند رایوش کاریک و هروها چند پرلمانتار چند دین شاند که روشنه تا بغدا و تداوه که باز لپاری گنمی جوتیاران
کراوە جگەلەوەی کە بەشێک لە جوتیارانی هەرێمی کوردستان لە ڕێگەی پارێزەرەکانیانەوە ڕۆشنە بەغدا و هەواڵیەوە بڵاو کراوە کە ئەم دۆسیە بە قازانجی جوتیاران کۆتایی هاتووە بە تایبەتی لە سەردەمی حەیدەر عەبادیا بەڵام تاوەکو ئێستا دۆسیەکە بە چارەسەر نەکراوی ماوەتەوە بەڵام با بزانین دوایین لێدوانەکان چی ئەڵێن لە کاتێکە هەرێمی کوردستان وتوێتی تازە بە تازە لە سەردەمی مستەفا کازمیە داوای داتای شایستەدارایەکانی جوتیارانی هەرێمی کوردستانمان لێکەن کە لە قۆناغی ڕابردووە ئەگەر بڕۆین لای وردەکارەکەی بۆی بزانین ئەو بڕەپارە چەندە وەروەها حکومەتی عێراق نیازی چییە پارەی گەرمی جوتیارانی کوردستان وەکوتم بڕەکەی 570 ملیار دینارە واتە ئەو بڕەپارەیە کە نزیک تەقریبەن نزیک بە 50 لە سەدی پارەی موچەخۆرانی هەرێمی کوردستانە بۆ تەنها یەک مانگ بەڵام چەندین جوتیاری لە چاوەڕوانیە هێشتووەتەوە کە تاوەکو ئێستا نازانرێ کەی پارەی گەرمی جوتیاران بۆ ساڵانی ڕابردووە گاتەوە هەرێمی کوردستان ئەگەر سەیری ساڵەکان بکەین لە ماوەی 3 ساڵە بۆ وەکوتم چینە بەشێکی دیکە کە ساڵەکانمان پیشانەدا بۆی لە نێوان ساڵی 2014 وەروەها 15 و 16 دەواتەن ئەم بڕە بڕی جیاواز پارە هاتووە بەڵام کۆی گشتی ئەو پارانە کە 570 ملیار دینارە کۆکراوەی ساڵەکانی 2014 و 15 و 16 حکومەتی عێراق بیانوەکەی چییە بۆی کە پارەی گەرمی جوتیاران نادا ئەوەی کە تاوەکو ئێستا ڕوونەوە دیارە ئەگوترێ بەرپرسانی حکومەتی عێراق بە هەرێمی کوردستانیان وتووە لە قۆناغی ڕابردووە کە پەیوەستە بە دوو بەش بەشێکی وتوویانە بەشێکی زۆر لەو گەنمەی کە ئێمە لەو کاتا کڕیمانەتەوە گەنمی وڵاتانی دراوسیە بۆ لەلایەن جوتیارانەوە تێکەڵ کراویان لە بەیان پرسانی هەرێمی کوردستانەوە مامەڵەی لەگەڵا کرا و تێکەڵ بە گەنمی عێراق کراوە و بەشێکی تر ئەوترێ لە پشکی هەرێمی کوردستان زیاتر بووە لەو کاتی کە کڕاواتە زیاتر لە 17 لە سەد بووە کە پشکی هەرێمی کوردستانە لە پرۆسەی کڕینەوەی گەنمی جوتیارانی هەرێمی کوردستانە ئەگەر سەیری لێدوانەکان بکەین بۆی بزانین لێدوانەکان چیمان پێڵێن چەند لێدوانێکی جیاوازمان هەیە لەسەر باسوخواسی پشکی شایستەدارایەکانی جوتیارانی هەرێمی کوردستان وتەبێژی وەزارەتی بازرگانی عێراق محەممەد حەنوون وتوێتی وەزارەتی بازرگانی عێراق لەگەڵ نووسینگەی سەرۆکوەزیران وهروەها ئەمیندارەتی ئەنجومەنی وەزیرانی عێراق لەسەر هێڵە لەبارەی خەرجکردنی شایستەدارایەکانی جوتیارانی هەرێمی کوردستان بۆ ساڵەکانی 2014 15 16 واتە نووسینگەی سەرۆکوەزیرانی عێراق نووسراوێکی کردووە بۆ وەزارەتی بازرگانی عێراق و داوای ڕوونکردنەوەی زیاترەکە بۆی کە بەحسێ پارەی شایستەدارایەکانی جوتیارانی هەرێمی کوردستان خەرج بکرێت بەڵام ئایا بزانین وەکو حەیدەر عەبادی یەک لای نەکرێ و عادل عەبدولمەهدی یەک لای نەکرێ بزانین مستەفا کازمی یەک لای کاتەوە و ئەو پارە ڕەواناکات بۆ جوتیارانی هەرێمی کوردستان یاخودنا ئەچینە لێدوانەکانی دیکە هەر لەسەر ئەم بابەتە کە بەڕێوەبەری سایلۆی هەولێر هێمن سەید موراد وتوێتی وەزارەتی بازرگانی عێراق داوای زانیاریان لەبارەی بڕەگەنمی وەرگیراوی ساڵەکانی 2014 و 15 و 16 کردووە کە ڕادەستیان کراوە لە ماوەی ئەو 3 ساڵە کە وەکوتم لە نێوان 2014 بۆ 2016 واتە لەو قۆناغە بەشێک لە باسوخواسی گەرمی جوتیارانی هەرێمی کوردستان ئاماژەی پێکراوە کە تاوەکو ئێستا چارەسەر نەکراو بە نادیاری ماوەتەوە جگە لەوە پەرلەمانتارانی هەرێمی کوردستان و پەرلەمانتارانی عێراق بە بەردەوامی قسەیان لەسەرەوە کردووە کە ڕۆشتوونەتە لای بەرپرسانی عێراق بۆ ئەوەی گفتوگۆ بکەن لەسەر ئەوەی کە ئایا چۆن پارەی گەرمی جوتیاران ئەدرێتەوە یاخود نا بەڵام ئەگەر سەیری دۆسیەکان بکەین ئەو شاندانەی کە ڕۆشتوونەتە بەغداد کەمتر چاوێن لەسەر پارەی گەرمی جوتیاران بۆ ئەوەندەی قسە لەسەر دۆسیەکانی دیکە کراوە ئایا دۆسیەکە ئەوەندە ناهێنێت یان جوتیار کەمتر داکۆکی لە خۆی کردووە بۆی بتوانرێت بێتە جێی باس و وهروەها بەرپرسانی هەرێمی کوردستان قسەی لەسەر بکەن هەرچەندە باس لەوە ئەکرا کە لە ڕۆشتنی سەرۆکی هەرێمی کوردستان بۆ بەغداد یەکێک لە خاڵەکان ئەو خاڵە بووە بەڵام ئەگەر سەیری ڕاگەیەنراوەکان بکەین سەیری نووسراوەکان بکەین هیچ ئاماژەیەک نییە بۆی بزانین ئایا پارەی گەرمی جوتیاران ڕۆشتووەتە نێو دانوستان و گفتوگۆکان و دانیشتنەکانی سەرۆکوەزیرانی عێراق لەگەڵ بەرپرسانی هەرێمی کوردستان یاخودنا بەڵام لە قۆناغی ڕابردووە پەرلەمانتارانی فراکسیۆنی یەک گرتو وهروەها فراکسیۆنەکانی دیکەش لە پەرلەمانی عێراق بە بەردەوامی لەسەر هێڵبوونەبووی کە شایستەدارەکانی جوتیارانی هەرێمی کوردستان بگەڕێننەوە بەڵام کێ گەڕێتەوە چۆنە گەڕێتەوە تاوەکو ئێستا بە چارەسەر نەکراوی ماوەتەوە پێکەوە چینە لای گیرفان گیرفانی ئەم هەفتەیەمان قسەکردنە لەسەر کتێب کتێب پێناسی جۆراوجۆری بۆ ئەکرێ بەشێکی ئەڵێ بەبێ کتێب ناژیم بەشێکی ئەڵێ ئەسڵەن تەکنۆلۆژیای نوێ و فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکان و مۆبایل و ئینتەرنێت کتێبی بە لاناوە بەڵام ئەگەر سەیری بازاڕەکانی هەرێمی کوردستان بکەین بە بەردەوامی کتێب چاپەکرێ هەرچەندە گوترێ خوێنەر کەم بۆتەوە بەڵام ئەو کتێبانەی کە لە نێوخۆی هەرێمی کوردستانە چاپەکرێن بەشە زۆرەکەی لە ئێرانە چاپەکرێ کە لە ئێستادا چاپخانەکانی ئێران بژاونێتەوە چاپخانەکانی نێوخۆی هەرێمی کوردستان ڕۆژ ڕۆژ لە لاوازیان و نازانرێت ئایا چاپخانەکانی هەرێمی کوردستان بۆ گەشتن ئەم بارودۆخی کە ناتوانن لە ئێستادا کتێب بە نرخێکی گونجاو چاپکرێ بۆ چونکە لە ڕکابەرەکانی ئێران دەرناچن تمەنی ئێرانی ڕووی لە خواریە و نووسەر و کۆمپانیا و چاپخانەکانی فرۆشیاری کتێبیش لە هەرێمی کوردستان بەشێکی زۆر لە کتێبەکانیان ڕەوانەی دەرەکەن من پێشەوە بێمەنێو پرۆگرامەکە لەگەڵ یەکێک لە بەڕێوەبەر و فرۆشیارانی کتێب لە هەولێر قسەمە کرا ئاماژەی بەوە کرد کە
کتێبێکی سەد لاپەڕەیی دوای دیزاین و هەروەها ڕەوانەکردنی بۆ ئێران و گەڕانەوەش و هەروەها حەقدەستی خۆشیان تەنها بۆ 500 دانە کە تیراژی بێ و سەد لاپەڕە بێ تێچووەکەی تەنها 250 دینارە واتە کتێبێکی یاسایی بەڵام ئەگەر تایبەتمەندیەکانی دیکەی زیاد بکرێ بۆ منە بارز بێ و هەروەها یۆڤی بێ و بەشێکی دیکە لەو تایبەتمەندیانەی کە لە کتێبێکی جوانترە دەسەکەوێت ئاماژەی بەوە کرتاوەکو 400 دۆلار تێچووەکەیە بێ بۆیە جیاوازیەکی گەورە هەیە ئەم 400 دۆلارە کە لە ئێرانە چاپەکرێ بۆ کتێبێکی ناوازەی جوانی سەد پەڕەیی لە هەرێمی کوردستانە بە کەمتر لە 1000 دۆلار بۆت ناکرێ پێکەوە چینە لای کتێب بەڵام ئێمە لە گیرفانە باسی شتی دیکەی کتێبەکەین ئەمڕۆ باسمان لە کتێبە کتێب کە پێناسی جۆراو جۆری هەیە بەشێکی ئەوترێ خۆراکی ڕۆحە بەشێکی پێناسی جۆراو جۆری بۆ هەڵبژێرن و ئەڵێن هاوڕێی مرۆڤەکانە و چەندین ناوی دیکە لە ڕاپرسیەکە لە گروپی ئابووری بەشبارە ئەنجامداوە ئایا ڕۆژانە کتێب ئەخوێنیتەوە بەداخەوە داتاکان زۆر مەترسیدارن کە نزیک بە دە لە سەد ئەڵێن بڵێ 90 لە سەدی ئەڵێن نەخێر کە من پێتان ئەڵێم بەدڵنیایەوە 90 لە سەدەکەی لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانە فەیسبوک تویتەر ئینستاگرام و هەموو بەشەکانی دیکە بەپی داتاکانی جیهان لەو کاتەوەی کە ئامێری چاپ داهێنراوە 130 ملیۆن ناونیشانی کتێبی جۆراو جۆر چاپکراوە لە سەراستی جیهان بەڵام یونسکۆ ئاماژەی بەوە داوە کە ساڵانە 2.2 ملیۆن ناونیشان لە چاپ بدرێن لە ئێستادا لە کاتێکا لە ساڵی 2020دا کە لە ئێستادا لە مانگی 8 بە تێ ئەپەڕین وردەوردە بینین لە ئەم ساڵەدا 1,631,000 ناونیشانی کتێب لە سەراستی جیهانە چاپکراوە داهاتی نووسەرەکان لە سەراستی جیهانە بە بەردەوامی لە زیادبووندا لە سایەی گۆڕانکاریەکانی بەهای دراو لە دراوسیەکانمانەوە ڕۆژانە کتێبێکی زۆری نووسەری کورد کە بەداخەوە بەشێکی زۆری وەرگێڕانە دەڕۆنە وڵاتانی دیکە و چاپەکرێن و هێنرێنەوە بەڵام ئایا خوێنەرمان بەو ئەندازەیە هەیە لە نێو ئەم بازرگانی کە پێی ئەوترێ بازرگانی کتێب کە چەندین بوار و سکتەری جیاواز ئەگرێتەوە لە پەڕەوە بیگرێ تاوەکو چاپخانە و تاوەکو پرۆسەی گواستنەوە و گەیاندن و هەروەها چەندین بابەتی دیکە لە پرۆسەی کتێبە کە پێڕەوەکرێ باس لە داهاتی نووسەر نییە لە هەرێمی کوردستانە کە نووسەرەکانی کورد بەداخەوە هیچ داهاتێکی ئەوتۆیان دەست ناکرێت بەڵام ئەوەی کە گرنگە بۆ ئێمە ئێرەمان بە بەردەوامی پێویستی بە خوێندنەوە هەیە بۆی کە بتوانین چی ئەڵێن و چۆن ئەڵێن و لە چی کاتێک ئەڵێن بۆیە کتێب جارێکی دیکە بگەڕێننەوە بۆ سەر مێزەکانتان ببنە خوێنەری کتێب بۆ ئەوەی ئاستی ڕۆشنبیریتان بە بەردەوامی لە زیادبوونا بێت لە مۆبایلەکانتان دوورکەونەوە و کتێب نزیکی خۆتان بکەنەوە بۆ ئەوەی کە ئاستی ڕۆشنبیریتان بەرز بێتەوە توانای بڕیاردانتان باشتر و چاکتر بێت ئەگەر نا بەلایانی کەمەوە توانن کۆمەڵەیەک کتێبی ئۆنلاین دابەزێنن ئابووری بەشماریم ڕۆتان پێشکەش کرا تا ڕۆژێکی نوێ لە ئابووری بەشمارە پێتان ئەگەمەوە بەخوای گەورەتان ئەسپێرم خواتانەوە